خۆشەویستانم بۆ دەستکەوتنی یارییەکانی PlayStation، Xbox، Game Pass یان PlayStation Plus یان هەر خزمەتگوزاریەکی بواری video game ت دەوێت یان حەز دەکەی action figure ەکان بۆ نمونە هەیکەلی جیاوازی یارییەکان یان هەر شتێک کە لە background ی من دەبین ئەو شتە جوانانەی دەتەوێت لەناو collection ەکەی خۆت دایبنێی یاخود جیهانی game ەکەی خۆت دەوڵەمەندتر بکەی دەتوانن سەردانی شاهان گەیم بکەن لە description لینکیان دادەنێم ئینستگرامیان هەیە تەلەگرامیان هەیە دەتوان بە ئارەزوی خۆتان گەیاندنیان هەیە بۆ هەموو شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان یاریە کلاسیکەکانی PlayStation یەکە PlayStation دووە PlayStation سێیە Xbox ە هەر شتێکت دەوێ لای ئەوان دەست دەکەوێ سوپاس بۆ شاهان گەیم بۆ سپۆنسەری کردنی ئەم ئەڵقەی پڕۆگرامی سفر یەک ژیری. gamer انی کوردستان بەخێر بێن بۆ ئەڵقەیەکی نوێی سفر یەک ژیری ئەمڕۆ 24 ی پێنجی 2024 ئەڵقەی ژمارە 203 تۆمار دەکەم خۆم بە خۆشحاڵ دەزانم لە هەفتەیەکی دیکە بێکەوە تۆنێک زانیاری بێکەوە بگۆڕینەوە و هەروەها دەبێت پێتان بڵێم کەوا دەستم بە یوتیوبی کردیتەوە وەکو دەبینن لە هەفتەی ڕابردوو هەموو ڕۆژێک ڤیدیۆی جیاوازمان بڵاو کردەوە بە تایبەتیش یاری Cities Skylines کە ئێوەی خۆشەویست زۆر داواتان کرد بکەمە زنجیرە و بەخۆشم زۆر حەز دەکەم ئەو یاریە بکەم کردیتمانە زنجیرە ئێستا پێم وابی دوو ئەڵقە بەردەستە ئەڵقەی سێیەمیش لەم یەک دوو ڕۆژە بڵاو دەکەمەوە سوپاستان دەکەم بە داگرتنی دوگمەی ڵایک وە دەمەوێت بگەینە 200 هەزار subscribe بە زووترین کات بۆیە تکا دەکەم دوگمەی ڵایک subscribe لە بیر مەکەن دەستمان پێکردەوە بە گەرمکردنی یوتیوب بەڵام پێویستم بە هاوکاری ئێوەیە دوگمەی ڵایکم بۆ بشێنن تکا دەکەم با ئەم ئەڵقەیە بگاتە 5000 ڵایک تاوەکو ئێستا نەگەیشتوین با ئەمەیان بگاتێ. گەورەترین یاریەکانی کە لەم هەفتەیە بڵاو کرانەوە پێم وابێت دوو یاریمان هەیە یاری گەورەکەش بێگومان یاریی نوێی تایبەتی Xbox مان هەیە بە ناوی Senua's Saga Hellblade دوو کە من ڤیدیۆیەکی first impression م لێ بڵاو کردەوە تا ڤیدیۆیەکم بڵاو کردەوە part ێکی یاریەکەمان کرد بۆ ئەوەی بزانین یاریەکە چۆنە یاریەکە لەسەر Xbox Series S Series X وەرا PC بەردەستە نرخی یاریەکە 50 دلارە بەو کەسانی Game Pass شیان هەیە دەتوانن لەسەر Game Pass بە خۆڕایی تاقیکەنەوە، بێگومان ئەگەر حەز دەکەن یاریەکە تەنیا تاقیکەنەوە سەردانی شاهان گەیم بکەن، لەوێ دەتوانن بە نرخێکی هەرزان Game Pass وەربگرن و یاریەکەش تاقیکەنەوە. جا یاریەکە نمرەی 81 لەسەدی هەیە، gamer ێکی زۆر لە جیهان دابەشی دوو بەش بوون بەڕاستی، هەرچەندە نمرەی 81 نمرەیەکی زۆر زۆر باشە لەلایەن ڕەخنەگران، بەڵام gamer انی دابەشی دوو بەرەکردیان لەبەر چاو قسەیەش دەکەم مەسەلەن ئەگەر کەسەک یاریەکەی بەدڵ بی هەشت و نۆ دەی پێدەدەم ئەوەی بەدڵیشی نەبی چار و پێنج و شەشی پێدەدا واتە حەفت کەمە شەش کەمە یعنی یان زۆر زۆر بەدڵ یانە یان زۆر زۆر بەدڵت نییە بەڕاستی لەو جۆرە یاریانەیە لەبەر چ قسەیە دەکەم هەمووی لەسەر ئەوەی کۆکن کەوا گرافیکی یاریەکەی یعنی نەوەی نوێ گرافیکەکەی یەکجار یەکجار جوانە ئەنەمەیشن زۆر جوانە زۆر بە جوانی شتەکان دروست کراینە بە تایبەتی ناوچەی ئایسلند کە کارکتەری سانیوە سەردانی ئایسلند دەکەم ڕوبڕوی ڤایکینگەکان دەبتەوە ئەو ناوچەیە زۆر بە جوانی لە تاریکی لە ڕووناکی ناو ئەشکەوت لە دەرەوەی ئەشکەوت زۆر زۆر جوانە بەڵام کێشەکەی یاریەکەی gameplay ەکەیتی کە بەڕاستی دەتوانم بڵێم gameplay هەر نییە یان تەنیا ڕۆیشتنە و شەڕێکی هاکەزاییە لەبەرەی شەڕەکانیان هیچ چۆن دەڵێ بعدێکی نییە هیچ قوڵیەکی تێدا نییە شەڕەکان تەنیا داگرتنی دوو دوگمەیە و خلاص light attack تەیە heavy attack تەیە parry ت هەیە و dodge ت هەیە یەک شتیکەی تێدا نییە و لە چاو بەشی یەکەم gameplay ەکەی سارەتر کرایە بەڵام لە چاو بەشی یەکەم gameplay ەکەی کەمتر کرایتەوە مەتەڵەکان دەڵێن زۆر زۆر ئاسانە هەڵینانیان بیرکردنەوەیەکی زۆری ناوێ و بەگشتی دەڵێن یاریەکەش کورتترە بێگومان نزیکەی 5 کاژمێر بۆ 6 کاژمێر تەواوی دەکەی بۆیش full price یاریەکە 50 دلار نەک 70 دلار بۆ کەسانی کە دەیانەوێت بیکڕن بەگشتی من یاریەکە part یەکەم کرد و ئەگە سەیری ڤیدیۆکەتان کردبی من زۆر حەزم بەو یاری نییە یەکەمیان نەک لەبەرەوە یاریی خراپە بەڵکو لەوانەیە یاریی زۆر زۆر نایابی بۆ زۆرینەی کەس بەڵام من ناتوانم جێ لەو هەموو دەنگە بگرم کاتێ بە headphone جێ ڕادەگرم بۆ منە لە یاریەکە چیرۆکی سانیوا دەگێڕێتەوە کەوا کێشەی سایکۆسسی هەیە سایکۆسس جۆرە نەخۆشیەکە کەوا بەردەوام دوو دەنگی جیاواز لەناو مێشکی ئەو کەسە دێ کە بەڕاستی ئەو نەخۆشی هەیە لە جیهان خەڵکێ توش بووە دەنگێکی باش و دەنگێکی خراپ کە پێی دەڵێن شتی باش بکە یان خراپ کە بەردەوام ئەو جۆرە دەنگانی لە مێشکی هەیە جا لەو یاریەی ئەو شتیان تقریبا وەکو خۆی دروست کردیتەوە کە بەڕاستی زۆر خۆش نییە گوێگرتن لەو هەموو دەنگە لێک کاتدا و بەردەوام مێشکت ماین دەکات وەکو دەزان تەنزاری کەش باسم کردیە من وازم لە headphone ی گەورە هینای هاتمە سەر ئەو جۆرە earbuds انە ئەو جۆرە headphone انە لەبەرئەوەی مشکیلەی گوێم هەیە ناتوانم زۆر شت گوێ بگرم بۆیش ئەو جۆرە headphone ە بەکاردێ بەگەر headphone ی زۆر نازارم هەیە بەخۆشان حەزم لە headphone ە بەڵام نەمتوانی یانی لە part ێکی زیاتر ناتوانم یاری بکەم باوەڕ ناکەم پێشم تەواو بکرێت کە تەواوی کەم لەوانە بە تەلەڤزیۆن تەواوی کەم نەک بە headphone لەبەرئەوەی بەرگەی ئەو شتە ناگرم ڕاستی زۆر خۆش نییە نازانم من مدعای لێ ناکەم کەوا لەناو یاریەک لاسایی نەخۆشیێکی بکەیەوە من حەز دەکەم یاریەکان fun بی ڕاستە شتی ڕاستەقینە تێدابی بەڵام fun چێژی وەربگری نەک کە ئابە لێت بدا. okay کەئابە با لێت بدە بەڵام بەلایەنێکی fun بەلایەنێکی خۆش بەلایەنێکی متعە بەس مهم ئەو یارە لە بۆ من نییە بەڵام دەمەوێت لەنگۆی پرسم ئەنگۆ چه یاریەکەی کردی و چێ تەواوی کردیە لە comment بۆچونی خۆتان بنووسن بۆیە من یاریەکە ناتوانم review بکەم چونکە ناتوانم تەواوی بکەم ئەنگۆ چێ تەواوی کردیە چێ تەواوی نەکردیە لە comment بۆچونی خۆتان بنووسن. یاریی نوێی Paper Mario ش لەم هەفتەیە بڵاو کرایەوە بە ناوی Paper Mario The Thousand Year Door کە نمرەی 88 ی هەیە لەسەر سویچ بەردەستە زۆری لەسەر نازانم بەڵام ئەو کەسانی حەزیان لێ یاریەکە ئێستا بەردەستە. یاریەکانی PlayStation Plus لە بۆ Extra Premium ی ئێستا حالیان هەر هەمووی بەردەستە بۆ کەسانی حەز دەکەن یاری Red Dead Redemption 2 تاقی بکەنەوە ئێستا یاریەکە لەسەر PlayStation Plus بەردەستە و دەتوانن تاقی بکەنەوە. بێمە لای هەواڵەکانی Xbox و بێگومان گەورەترین هەواڵیش لە جیهانی Xbox چییە؟ بە فەرمی یاری داهاتووی Call of Duty Black Ops 6 ئاشکرا کرا و teaser ەکەی کە بڵاویان کردەوە یەکجار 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 سەرنجڕاکێشە و دەتوانم بڵێم Call of Duty گەڕایتەوە سەردەمی زێڕینی خۆی ئەگەر تێکی نەدا. یاری ئەو جارەی Call of Duty کە لە مانگی دە بڵاو دەکرێتەوە بە ناوی Call of Duty Black Ops شەشە. ئەها باسمان کرد لە کۆنفرانسی Xbox ی لە پاش showcase ی Xbox ی Direct ێک هەیە کۆنفرانسێکی بچووکتر هەیە ڕێک لە پاشی دەست پێ دەکا پێشتر ناوەکەیان ڕەش کردبوو ئێستا ناوەکە ئاشکرا کرا کە بێگومان Call of Duty Black Ops شەشە ئەرتەن دەشمان زانی بەهۆی دەنگۆیەکان و دزەپێکردنەکان بەڵام ئێستا بۆ فەرمی و وێبسایتیشیان بڵاو کردەوە بە ناوی The Truth Lies.com واتە ڕاستیەکان درۆ دەکەن ئەوە ناوی وێبسایتەکەی بوو کە دەتکردەوە کە دەکەیەوە وێبسایتەکەی سەر شەیە دەتانتان تاقیکەنەوە دەتباتە سەر شاشەیەکی تەلەڤزیۆنێکی کلاسیک چەند channel ێکی تێدایە channel ەکان بگۆڕە teaser ێکی تێدایە کەوا چەندین کەس کە پێ دەچی ڤیدیۆ حەقیقی بی ڤیدیۆ ڕاستەقینە بی بەناو شارێکدا شەڕ دەکەن گەشت دەکەن و دیمەنێکی تێدایە کەوا چەند هەیکەلێکی تێدایە لەسەر چیاک بەناوبانگی ئەمریکای کەوا چاویان هەموو بەسترایتەوە لەسەر دەنووسرێت کە ڕاستیەکان درۆ دەکەن. جا بێگومان هێشتا بە فەرمی ئاشا نەکرێکەوە یاریەکە باسی سەردەمێک دەکا بەڵام بەپێی ئەو زانیاریانە بی کە تاوەکو ئێستا کۆمان کردەوە ئەگەر بێت و شیکردنەوەیەک بۆ ئەو وێنانە بکەین هەندێک تێکەزە سەر هەندێک وێنەی فەرمی خۆیان نووسراوە باسی ساڵی 2001 دەکا واتە 11 سپتەمبەر دەکا هەندێک کە باسی Gulf دەکا واتە شەڕی کەنداو دەکا من پێم وایە لەوانەیە باسی دوو سەردەم بکات لێک وەختی بەشەی parallel مەسەلەن یاریەکانی Call of Duty مان بینی بەو شێوازە باسی ڕابردوو ئێستا دەکا لەوانەیە باسی Gulf War ی بکە کە سەد سەد کە پێشتری باسمان کردی Gulf War واتە جەنگی کەنداوی عەرەبی شەڕی ئێران عێراق و کوێت ئێران بەشداری کرد ئەمریکا بەشداری کرد لە لایەکی دیکەشەوە لەوانەیە بێنەوە سەر 11 سپتەمبەری ئەمریکای کە دوو tower ەکەی ئەمریکای دوو فڕۆکەکە خۆیان لێدا و چەند نزیکەی سێ 4000 5000 کەس بوونە قوربانی جا tower ی بازرگانیەکە چیرۆکێکی سەرنجڕاکێش دەبی کەوا چێ لە پشتی بوو چۆن کرا لە یاریی Call of Duty مەبەستمان کە چیرۆکە سەرنجڕاکێش دەبێ Black Ops پێمابی باشترین brand ی Call of Duty تاوەکو ئێستا وەکو خۆی مایتەوە Modern Warfare یان زۆر تێکدا بەڕاستی چونکە Modern Warfare بەخۆی زۆر زۆر ڕاقیە بەڵام زۆر تێکیاندا بەڵام لێرە پێشبینیەکان وانە ئادلەر بگەڕێتەوە لەگەڵ یەک دوو کارکتەری کە بگەڕێتەوە کە ناویان نازانین جارێ چێنە و چێ نینە بەڵام جەیسنی دەبی تێدابی چونکە Black Ops ە جەیسنی تێدا دەبی تێدا نابی بزەبت نازانم زۆر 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 دڵخۆشم وەروە یاریەکەش نزیکەی چوار ساڵێکە لە بەرەمێنانە دوو ساڵیشە play test دەکرێت بە فەرمی ئەو شتانە ئاشکرا کران لە ڕێگەی کارمەندانی Treyarch ستودیۆی Activision ی لەگەڵ چەندین کارمەندی دیکەی Raven Software ی هەردووکیان بێکەوە پەرەپێدەرەکان من هەموویانم follow کردووە لە تویتەر بە فەرمی ئاشکرایان کرد کەوا دوو ساڵە play test ی ئەو یاریە دەکەن واتە دوو ساڵە یاریەکە ئامادەیە لە بۆ یاریکردن بەردەوام دەیانەوێت باشتری بکەن کە ئەوەش شتێکی زۆر زۆر دڵخۆشکەرە لەبەر لایەنێکی دیکەی کەوا هەر یاریی Call of Duty دوو ساڵی خایاندبی بڵاو کرابیتەوە زۆر زۆر باش نەبووە بە عام یعنی لە ئاست پێویست نەبووە بەڵام بگاتە سێ سال و چوار ساڵ یاریی نایابی Call of Duty مان هەبووە بۆ منە یاری Call of Duty Modern Warfare ی نوێی 2019 یاریی نایاب بوو Black Ops 3 Black Ops 2 Black Ops 1 Modern Warfare Remaster یاخود Modern Warfare ی کلاسیک و remaster ەکەش ئەوانە هەموو یاری نایابی Call of Duty نە so هیوادارم Call of Duty Black Ops 6 بەڕاستی لە چاوەڕوانیەکانمان بی و من خۆشم زۆر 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 چاوەڕوانی ئەو یاری دەکەم 100% لە ڕۆژی یەکەم ئەو یاری دەکڕم 100% ڕۆژی یەکەم تاقی دەکەمەوە هێشتا trailer ی فەرمیشم نەدیتە تەنیا teaser مان دیتە بەڵام بەو شێوازە دڵخۆشم بە Black Ops ی چونکە Black Ops یعنی یاریی جیاوازی Call of Duty ە so ئەمەش حەزمان لە یاری جیاوازی Call of Duty بە تایبەتی ئەو یاریانەی کەوا مشتومڕ دروست دەکا لە جیهان ban دەکرێت لە وڵاتێک ban دەکرێت قەدەغە دەکرێت بەهۆی ئەوەی شتێکی توندی تێدایە ئەو جۆرە یاریانەی Call of Duty پێیان دەوترێت controversial game من زۆر حەزم لەو جۆرانەیە so هیوادارم Black Ops 6 لە ئاست چاوەڕوانیەکانمان. دووەم گەورەترین خەبەری ئەمڕۆم وەروا دووەم گەورەترین خەبەری Xbox یش لەم هەفتەیە جگە لەوەی کە Black Ops 6 ئاشکرا کرا کە پەیوەندی بە Call of Duty و Activision ەوە هەیە ئەویش ئەوەیە کەوا Wall Street Journal دەتوانین بڵێین بە فەرمی چونکە بارچەندە بە فەرمی ڕایان نەگەیاندیە دەڵێ تەنیا قسەمان لەگەڵ Microsoft کردیە بەڵام Wall Street Journal بێگومان یانی. گەورەترین چۆن دەڵێی وێستگەیە لە ئەمریکای لە بۆ بڵاوکردنەوەی هەواڵ و زانیاری تایبەت جیهان کە وۆڵ ستریت جۆرناڵ قسەیەک دەکات لە لای تەلەفزیۆنەکانی خۆشمان دەبتە خەبەر لەبەر وۆڵ ستریت جۆرناڵ بەو شێوازە جێگەی باوەڕ متمانە پێکراوە outlet ێکی زۆر زۆر گەورەیە. وۆڵ ستریت جۆرناڵ بە فەرمی ڕایگەیاند کەوا یاری داهاتووی کۆڵ ئۆف دیوتی کە ئەو کاتە ئاشکرا نەکرا بکە بلاک ئۆپس شەشە بەڵام مهم وتیان یاری داهاتووی کۆڵ ئۆف دیوتی دێتە سەر گەیم پاس و مایکرۆسۆفت لێستا ئامادەکاری بۆ دەکا. جا بێگومان ئەوە ڕێک پێچەوانەی ئەو شتانەیە کەوا مایکرۆسۆفت ئێستا دەیکا ئەویش ئەوەیە کەوا یاریەکان دوور خاتەوە لە گەیم پاسی یاخود گەیم پاس یاخود یاریەکانی بخاتە سەر پلەیستەیشن ئەمە سەد سەد دەزانین کەوا یاری کۆڵ ئۆف دیوتی دێتە سەر پلەیستەیشن لەبەرەی عەقدی هەیە لەگەڵ سۆنی ئەوە سەدە سەد ئەو شتەمان هەیە. قسەکە وابوو کەوا ئێکس بۆکس یاریەکانی گەورەکانی خۆی نەخاتە سەر گەیم پاسی بەڵکو بە پارە بیانفرۆشی و لە هەموو شوێنێک بەردەستیان بخات تاوەکو زۆرترین قازانج کۆ بکاتەوە لەبەرەوەی بڕاندەکە پارە کۆ ناکاتەوە و بڕاندێکی تەندروست نییە لە بۆ لایەنی بزنس بەڵام شتێکی کەمان بینێ ئەویش ئەوەیە کەوا کۆڵ ئۆف دیوتی لەوانەیە بێتە سەر گەیم پاسی وا بکە کەوا ژمارەی subscriber ان بەرز بکاتەوە بەڵام ژمارەی subscriber ان چەند بەرز دەکاتەوە ئەوە پرسیارەکەیە ئایا دەگاتە ئەو ئاستەی کەوا یاریەکە بە 70 دلار بفرۆشی پارەیەکی بێگومان بێشومار قازانج دەکەیت چونکە کۆڵ ئۆف دیوتی یعنی هەموو ساڵێ 20 میلیۆن 30 میلیۆن جاری وایە 40 میلیۆنی هەر لێ فرۆشرایە بەو شێوازەی کۆڵ ئۆف دیوتی بەناوبانگە لۆیش سۆنی لە دادگا ئەو هەموو شەڕەی کرد لە بۆ کۆڵ ئۆف دیوتی چونکە زۆر دەفرۆشێ یعنی بێ حەدە ئەو یاریە گەیم پاس قەرەبووی ئەو پارەیە دەکاتەوە کەوا مایکرۆسۆفت لە دەستی دەدا تەنیا ئەگەر یاریەکە بفرۆشی یان بیخاتە گەیم پاس من نازانم بەڕاستی وە باوەڕیش ناکەم ئەو پارەی بێتەوە بەڵام مایکرۆسۆفت پلانێکی لەوانەیە لەوانەیە دوا هەل بە ئێکس بۆکس بدا ئەگەر بێت یاریی گەورە بخاتە سەر گەیم پاسی لە ڕۆژی یەکەم لەوانەیە دوا هەلی بە بڕوای من دوا هەلە چونکە 100% دەزانین یاریەکانی ئێکس بۆکسی دێنە سەر پلەیستەیشنی ئەوە گومانی تێدا نییە هێڵ بڵید دوو دێتە سەر دێتە سەر پلەیستەیشنی فۆرتزا دێ یاریەکانی دیکە هەیڵۆ دێن بەڵام کاتیان پێدەچی لەوانەیە ماوەی چەند ساڵێک بخایەنین یاریەکان دێن گەیم پاس بەرز نابتەوە بەو شێوازەی کەوا مایکرۆسۆفت دەیەوێت قازانجێکی خەیاڵی لێ بکە یاریی وەکو کۆڵ ئۆف دیوتی بلاک ئاپس 6 لەوانەیە 200 بۆ 250 میلیۆن دلار تەنیا تێچووی بی بۆ هێنانەوەی ئەو پارەیە مایکرۆسۆفت دەبی یاریەکە بە 70 دلار بفرۆشی ئینجا دەتوانێت ئەو پارەی کۆکاتەوە گەر نا بەڕێگەی گەیم پاسی باوەڕ ناکەم ئەو پارەی پێکەوە بکرێتەوە بەڵام دوای تاقیکردنەوەی خۆیان دەکەن کە بزانن گەیم پاس ژمارەکان زۆر بەرز دەبتەوە یان خەڵکی دوو مانگ سێ مانگ دەیکڕن دوای واز دەینن کاتێک کە یاریی گەورە دێت دووبارە subscribe دەکەن و بە پارەیەکی هەرزان یاریەکە تاقی دەکەن و دیسان واز دەێنن ئەوە پلانی مایکرۆسۆفتە هەرچەندە پێشبینیەکانی ژوان وۆڵ ستریت جۆرناڵیش دەڵێ بڵێ ئەگەر بێت و کۆڵ ئۆف دیوتی بێت سە گەیم پاسی 80% پێیان وایە مایکرۆسۆفت نرخی گەیم پاس بەرز بکاتەوە تاوەکو قازانجی زیاتر بکە هەرچەندە باسی کوردستان ناکەم لە کوردستان زۆر زۆر هەرزانە لە ڕێگەی شاهانگەیم و لە ڕێگەی شاهانگەیم دەتوانین بە نرخێکی زۆر هەرزان وەری بگری بەڵام باسی ئەمریکا دەکەین و باسی جیهان دەکەین لە ئەمریکا گەیم پاس نرخی مانگانەی 17 دۆلارە کە پارەیەکی زۆر نزیکەی 25 هەزار دەکات مانگانە 25 هەزارە نەک ئەم لای خۆمان 25 هەزار لەوانەیە سێ مانگ چوار مانگ وەربگری لە ئەمریکا زۆر زۆر گرانە ئێستا حالیان وەکو پلیستەیشن پڵاس premium ی زۆر گرانە هەرچەندە یاریەکان ڕۆژ یەکەم دێن ناوی بەڵام گرانە و ناشتوانی offer ی 12 مانگی بکڕی بە نرخێکی هەرزانتر دەبی مانگانە پارەکەی بدەیت بزانین چ ڕوو دەدا بە بڕوای من سەدە سەد بلاک ئۆپس شەش تەواو دێتە سەر گەیم پاسی لە ڕۆژی یەکەم وەکو تاقیکردنەوە دوا هەلی مایکرۆسۆفت بە بڕوای منە دوا هەلی مایکرۆسۆفتە لە بۆ براندی ئێکس بۆکس کە ئایا بزان سەرکەوتوو دەبی لەوەی کە زۆر بفرۆشێ یاخود نا پێویستە ببینین بزانین چ ڕوو دەدا سەرکەوتوو دەبێ یاخود نا وە دەمێ لە comment بۆچونی خۆتان بنووسن ئایا دانانی کۆڵ ئۆف دیوتی لەسەر گەیم پاس خزمەتی بزنسی ئێکس بۆکس دەکا بەردەکەوی ڕاستە لە بۆ gamer ان بێگومان بۆ ئێمە خۆشە لەسەر گەیم پاسی بەردەست بی حەزمان لێیە بەڵام دەبی فکر لەوەش بکەینەوە کە براندەکە بە تەندروستی بمینێتەوە تاوەکو چەندین ساڵی دیکەش یاریەکانی دیکەش قازانجی لێ بکەین ئێمە وەک خۆمان وەک کۆمپانیاش قازانج بکە و هەم publisher یش قازانج بکە تاوەکو یاریەکان بەردەوام ئەو سوڕەی بکە ئەگەر نا هەموومان زەرەر دەکەین. قسەکردن لەسەر کاڵ ئۆف دیوتی دوو نەخشەی نوێش لە بۆ وەرزی چوارەمی مۆدرن وارفێر سێی نوێ بەردەست دەبیتن لە update ی داهاتوو کە وەرزی چوارەمە هەردوو نەخشەی پاریس و تۆکیۆ کە یەکێکیان پایتەختی بێگومان فڕەنسایە کە پاریسە و یەکێکیان پایتەختی ژاپۆنە کە تۆکیۆیە هەردوو نەخشە لەو وەرزەی بەردەست دەبن بەڕاستی پێویستە ئێستا حالیەن مایکرۆسۆفت یاری کۆڵ ئۆف دیوتی مۆدرن وارفێر سێ بخاتە سەر گەیم پاسی ئەگەر ڕاست دەکەن ئێستا کاتیەتی لەبەرەوەی هەم gamer ان پەم دەدرێن لە بەوەی زیاتر ئەها چاوەڕوانی بلاک ئۆپسی نوێ بن و هەم یاریەکەش زیندووتر دەبێت هیوادارم بیخەنە سەر گەیم پاسی بە تایبەتی mode ی multiplayer ەکەی کە چیڕۆکەش دەنانەی هیوادارم دایبنن تاوەکو ژمارە gamer انی زیاتر بی و ئەو map انەش و ئەو نەخشانەش gamer ێکی زیاتر تاقیان بکاتەوە. بێنە سەر هەواڵێکی دیکەی ئێکس بۆکسی بێگومان ئەویش ئەوە بوو کە لەم هەفتەیە ستودیۆی نینجا ثیۆری یاری هێڵ بڵەید دوویان بڵاو کردەوە و یاریەکە دەتوانین بڵێین لە ڕووی پێشوازی ڕەخنەگرانەوە نمرەیەکی باشی بەدەستی ناوە کە زۆر باشەیە ئەویش نمرەی هەشتاویەکە هەشتا تا نەوەد زۆر باشەیە نەوەد تا سەد بێگومان نایابە و حەفتا تا هەشتاش باشەیە شەستیش تا بێگومان هەفتاش مامناوەندە بەس بەگشتی سەرکەوتنی گەورەیە لە بۆ Ninja Theory لێژە قسەیە دەکەم لە بۆ ستودیۆی Ninja Theory چونکە هەمومان ترسی ئەومان هەبوو کە ئەو یاریەکە زۆر سەرکەوتو نەبی یان زۆر باش نەبی یان نمرەکانی نزم بن لەوانەیە Microsoft ستودیۆیەکە دابخا شێوەی چۆن Tango Games و سێ ستودیۆیەکەی Bethesda ی داخست بەڵام پێدەچی کە ئەو کار ڕوونەدا لە بەرەوەی لەم هەفتەیە دزە پێکەرێک و وەروە چەند دەنگۆیەکی بڵاو کرایەوە کەەوە پرۆژەی داهاتوی Ninja Theory لەلایەن Microsoft ەوە ڕووناکی سەوزی بۆ هەڵکراوە واتە دەست پێ دەکرێت پرۆژەی داهاتویان یاری داهاتویان دروست دەکەن خەریکن بەڵام هیوادارم یاریی Hellblade نەبی هیوادارم یاریەک نەبی کەوا حەفت ساڵ خەریکی بن تەنیا لە بۆ پێنج ساعەتی یاری هیوادارم ئەو جۆری یاریانە نەبی چونکە کاتی خۆی یاریێکمان هەبوو لەو جۆرەی بە ناوی The Order Order ی 1776 شتێکی لە بابەتانە بوو لەسەر PlayStation چواری بەردەست بوو بەو شێوازە لەو سەردەمە گرافیکی لە نەوەیەکی دیکە بوو گرافیکی بەو شێوازە ناوازە و بەڵام gameplay ەکەی هاوشێوەی ئەو یاری تۆزێک لاواز بوو یاریەکە کورتیش بوو سێ بۆ چوار کاژمێر بوو بۆ یاریەکە شکستێکی گەورە بوو نە سۆنی قازانجی لێکرد نە کۆمپانیا و ستودیۆکە بە حیاتی و یاریان دروست نەکرد هیوادارم Ninja Theory یاریێکی دیکە تاقیاتەوە بەڵام gameplay تێدابی نەک تەنیا گێڕانەوەی چیڕۆک بی لە ڕێگەی ڕۆیشتن و گرافیکی جوان چونکە interactive story خۆشە بۆ منە یاریی وەکو Until Dawn دەکەی کەوا بەڵام Until Dawn gameplay تێدایە مەسەن داگرتنی دوگمەکانە سوڕانەوەی شوێنەکانە هەڵینانی مەتەڵەکانە ڕاکردنە سیناریۆی جیاوازە شتی تێدایە نەک تەنیا بڕۆی شتەکان لەگەڵ ڕوو بدەن تەنیا ئەزمونەک بی بۆ پێنج کاژمێرێک بیکەی هیوادارم gameplay تێداوێت چونکە یاری واتە gameplay بەبێ gameplay یاری پێی ناوترێ یاری پێی دەوترێ فیلم بۆ دروستکردنی فیلمیش هۆڵیوودمان هەیە دەتوانین فیلم لێ بڵاو کەیەوە هیچ مشکلت نییە بەڵام ئەگەر تۆ یاری دروست بکەی پێویستە gameplay تێدابی. Arkane بە فەرمی ڕایگەیاند کەوا mode ی offline play لە بۆ یاری Redfall بەردەست دەخەن، لە ڕێگەی ئەو mode ەی gamer ان دەتوان بەبێ ئینتەرنێتیش چیڕۆکی یاریەکە تاقی بکەنەوە شتانە و چەند سیستم چەند bug ێکی ناو سیستەمەکەی و چەند هەندێک شت هەیە کە دەستکاری دەکەن ئەوانە دەستکاری دەکەن ئیدی دوایین update دەبی لە بۆ یاری Redfall پێشەوەی کەوا ستودیۆی Arkane بە فەرمی دابخرێت کە بەداخەوە ستودیۆی Arkane ی ناوازە داخرا هەرچەندە Arkane Austin ستودیۆیە یاری Redfall یان دروست کرد یاریی خراپ بوو بەڵام باوەڕناک خەتایەکە لەوان بی خەتایەکان لە بەڕێوبەرەکانیان بوو بەڕێوبەری Bethesda ی بوو بەڕێوبەرەکانی ناو Bethesda ی بوو کە ئەو پرۆژیان دایتە ستودیۆیەکی وەکو Arkane ی کە کاریان دروستکردنی یاری live service ەکان نەبوو هەرچەندە یاریەکەیان کردەوە single player بەڵام هەر کێشەی زۆر زۆر بوو و یاریی نوێی Prey مان نەبینی کە بەڕاستی یەکێکن لە زنجیرە یاری هەرە بەناوبانگەکان لایەن لە کوردستان زۆر بەناوبانگ نەبی بەڵام من بەشی یەکەمی Prey م کردیم حەزم دەکرد بەشی دومی بکەم بەڵام بەداخەوە ستودیۆ Arkane پێڕانەگەیشتن ستودیۆکان بەداخەوە داخرا. ئالەم هەفتەیە Microsoft کۆنفرانسێکی ساڵانەی خۆی ئەنجامدا کە تایبەتە بە Windows و بە PC و شتانە زۆر لاپتۆپی نوێیان ئاشکرا کرد و هەندێک شتی جیاوازیان ئاشکرا کرد من لە پرۆگرامی 24 Plus ی تەلەفزیۆن هەمووم بە جارێکی باس کرد پێم وایە ڤیدیۆیەکەش لە social media م بڵاو کردیتەوە گەر غەڵەت نەبم بەڵام شتێکی کەیان باس کرد تایبەت بە video game کە دەبێتە هەواڵ لای ئێمە لە سفر یەک ژیری ئەویش ئەوە بوو کەوا جۆرە ژیریی دەستکردیان دروست کردیە لە ناو Xbox بەردەستی دەخەن لە ماوەیەکی نزیکدا ئەو ژیریە دەستکردە قسە دەکا هاوشێوەی ChatGPT ئۆ کە ئەوەش لە بەرنامەی 24 Plus باسم کرد لە ئینستاگرام و تیکتۆک و فەیسبوک بەردەستە ئەگەر حەزتانەوێ زانیاری زیاتر لەسەر وەربگرن ChatGPT ئۆ ئەوەیە کەوا قسە لەگەڵ دەکا گفتوگۆ لەگەڵ دەکا واتە تەنیا نامەی دەنگی نییە بەڵکو گفتوگۆ لەگەڵ دەکا وەکو مرۆڤێک هاوشێوەی فیلمی Her جا ChatGPT ئۆ لە ناو یاریەکانیش دەتوانی هاوکاریت بکە بۆ منە دیمەنێک دەبینی کەوا Minecraft ە ChatGPT ئۆ دەزانی ئەوە ئەزە لێرە Microsoft ناوی نایە Copilot بەڵام بەخۆی ChatGPT ئۆیە ینی Microsoft branding گیرۆ کردیشتانە بەس مهم ChatGPT ئۆ دەزانی کە یاری Minecraft دەکەی بۆ منە دڵی pickaxe ێک دروست بکەم ChatGPT ئۆ پێ دەڵێت پێویستە ئەم material انە کۆکەیەوە یان پێ دەڵێ زۆمبی هات. Hey Copilot, how's it going? Hey, it looks like you're about to dive into some Minecraft. Yeah, I'm trying to figure out how to make a sword. To craft a sword, you'll need some materials. Can you open your inventory? بۆم لە پێ دەڵێت کەوا زۆمبی هات یان بەشێک لە mob ەکانی ناو یاری Minecraft ی بە دوود کەتینە بڕۆ فلان شوێنی خۆت بشارەوە واتە بەردەوام وەکو هاوڕێیەکی یاریدەدەری دەنگی ژیری دەستکرد بەردەوام لەگەڵتە و دەتوانی هاوکاریت بکە هەرچەندە ئەوە هێشتا بەردەست نابی تەنیا لە شوێنی تاقیکردنەوەیە بەڵام ژیری دەستکرد نیشاندا لە بواری video game یش چەندە پێشکەوتووە دوایین خەبەریشمان لە جیهانی Xbox بە باسی یاری Fallout ی بکەم کە بڕیارە لە وەرزی داهاتووی یاری Fortnite theme ی Fallout یاخود هەندێک کارکتەر و شتی جیاوازی Fallout پێم وابی هەیکەلەکان و تەرتیبات شتەکانە دێتە ناو یاری Fortnite ی لەسەر PlayStation 5 PlayStation 4 Xbox One Xbox Series وەروا بێگومان کۆمپیوتەر بەردەست دەبین کە بزانین سڕ دەدەوە حەز دەکەم یعنی لەوانەیە لەبەرەوەی Fallout دەسە زنجیرەکەی زۆر زۆر بەناوبانگە یاریەکان دووبارە زیندوو بوونەوەیان بەخۆ بینیوە بەوەی زنجیرەکە و چیرۆکەکەی کە زۆر نازدارە بێگومان Fallout بێتە ناو یاری Fortnite یش بێگومان زیاتر بەناوبانگتر دەبی هەم Fortnite gamer ی زیاتر دەبی و هەم Fallout یش gamer ی. بۆ زیاتر دەبێت. بێنە سەر هەواڵەکانی PlayStation با بەوە لەسەر بکەم کەوا سۆنی هێشتا ئیعلانی showcase ی خۆی نەکردەوە بە فەرمی ئەرچەندە دەزانین لەو مانگە ڕوو دەدا لەبەر چەندین دەنگۆ دزە پێکردنمان هەیە کە دەڵێ لە مانگی پێنج ڕوو دەدا بەڵام پێم سەیرە یعنی دوێنێش بەتەما بەو ڤیدیۆی بەرنامە یعنی record بکەم بەڵام هەر چاوەڕێم کرد گوتم سۆنی ئێستا تویتێک دەکا بەروارێک دادەنێ لە بۆ showcase ی خۆیان بەڵام بەداخەوە سۆنی هیچی ڕانەگەیاندێت جا showcase ە یان State of Play بزەبت نازانین بەڵام دەزانین کە لەم مانگە شتێک ڕوو دەدات تەنانەت جێف گرەب دزەپێکەری بەناوبانگ هەر دووبارە دووپاتی کردەوە کەوا بێگومان مانگی پێنج کۆتایی نەهاتیە بۆیە هیوا لەدەست مەدەن کە showcase ێک هەر دەبینین یان State of Play ێک دەبینین سۆنی پێمابی ئەو هەفتەی لەبەردەستە تاوەکو ڕۆژی سێشەم ئەگەر لە شەممەی تا سێشەم سۆنی چیز تویتێکی بڵاو نەکردەوە لە تویتەری چکە سەردانی تویتەر بکەن ئەگەر تویتێکی بڵاو نەکردەوە کەوا showcase لە ڕۆژی چوارشەم یان پێنجشەم ئەنجام دەدرێت لە نێوان 29 و 30 و 31 ئەگە سۆنی هیچ showcase ێک ئەنجام نەدا کاتە showcase ی هاوین نابینین لەوانەیە ڕاست ڕاستەوخۆ یاریەکان ئەو ئیعلان و شتەکان بخاتە ناو Game Fest ی Summer Game Fest ی بەڵام پێم وابی دەبی ئەنجامی بدا و چونکە سۆنی لەلایەنی ئەوەی کە یاری نوێی ڕانەگەیاندیە وەروە Insomniac ئامادەیە Venom ئاشکرا بکە سە سەد دەزانین ئەو شتەی و Insomniac ڕاگەیاندێکەوە یاری یاری ئەرچەندە دەزانین Insomniac یاری داهاتی خۆیان ئاشا ناکەن بە فەرمی ئەسنە بەپێی دزەپێکردنەکان دەزانین بەڵام بە فەرمی یاری ئەوەی ئاشا ناکەن کەوا کەینی بڵاوی دەکەنەوە بەمنە یاریەکی وەکو Wolverine بەڵام دەزانین کەوا Venom لە 2025 بڵاو دەکرێتەوە دەتوان teaser ێکی لە بۆ دابنێن so بزانین چ ڕوودەدا بەڕاستی هێشتا دیار نییە بزەبت نازانین کەینە showcase ەکە دەکرێت بەڵام ئەگە بکرێ وەکو وتم لە ڕۆژی سێشەم چوارشەم پێنجشەمی داهاتوو دەبی کەواتە دەبی سێ ڕۆژ پێشەنجینەش سۆنی ئیعلانی بکە PlayStation ئیعلانی بکە کە دەبایە ئەگەر لە هەفتەی داهاتوو بیکەن دەبایە هەفتەی ڕابردوو ئیعلانیان کرد بەڵام پێم سەیرە تاوەکو ئێستا ئیعلانیان نەکردیە بزانین چ ڕوودەدا ئەو هەفتەیەش دەبینین. سۆنی کۆنفرانسێکی تایبەت بە خۆی ئەنجامدا باسی سەردەم بزنسەکانی خۆیان کرد لە بۆ خاوەن پشکەکان و ئەو کەسانی دەیانەوێ وەبەرهێنان لەناو سۆنی بکەن چەند زانیاریی بچووکیشمان هەیە لەسەر PlayStation باسی بکەم لەو کۆنفرانسە یەکەمیان controller ێکیان پیشاندا کە لە داهاتوو خەونیانە بەو جۆرە controller انە کار بکەن یاخود gaming بنە ئەو ئاستە کە controller ەکە زۆر خەیاڵیە بێگومان controller ی PlayStation ە دووگێڕەکەی لە خوارەوەیە و دوگمەی چوارگۆشە و سێگۆشە و بازنە وەکو دەبینین بە شێوەیەکی بازنەیی بێک پارچە دروست کراوە وەروەها لایەکانیش هێمایەکانیش سەر و خوارەوە و ڕاست و چەپ دەبین کەوا بە شێوەیەکی بازنەیی و شوشەیی دروست کراوە و شاشەیەک لەسەر ئەو controller ەیە شاشەکە جا بێگومان connect نەبووە لەگەڵی وچی بڵێ لە هەوای وەستایە بێگومان ئەوە ئەو وێنەیە ڕاستەقینە نییە تەنیا دیزینێکە لە بۆ مستەقبل بەڵام ئەوە نیشان دەکەوە سۆنی دەیەوێت gaming بباتە کوێ باسی دە ساڵی خۆیان کرد کەوا دەیانەوەی یاریەکان خود brand ی PlayStation سەتا شەستی داهاتی ساڵانەی و قازانجی ساڵانەی کۆمپانیای سۆنی کۆ دەکاتەوە سەتا شەست کە یەکجار زۆرە لە بۆ سۆنی سۆنی کۆمپانیا زۆر زەبەلاح نییە لەوانەیە ئەو پەڕی با 20 لە بۆ 30 ملیار دلاری بی وەکو مایکرۆسۆفتی نییە خاوەنی 2 تریلیۆن دلار بۆیە سۆنی زۆر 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 بە عاقڵانە و بە زیرەکانە مامەڵە لەگەڵ PlayStation دەکەن دەیەوێت PlayStation بەردەوام بی لە کۆکردنەوەی پارە لە بۆی و لە هەمان کاتیشدا شتێکی هەڵە نەکەکەوە پارە لە دەست بدەن چونکە سۆنی پارە لە دەستدا کارەسات ڕوو دەدا لەبەری کۆمپانیەکە وتم گەورە نییە زۆر و زۆرترین قازانج لە PlayStation دەکە کە سەدا شەستە وەروەها باسی ئەوەشیان کرد کەوا AI و ژیری دەستکردیان لە ناو یاری Spider-Man دووی بەکارهێنا هەرچەندە وشەی AI یان بەکارهێنا وتیان machine learning واتە هۆشە زیرەکەکەی ناو یاریەکە یاخود ئەو ڕۆبۆتێک کە عقلی یاریەکەیە یان ئەو سیستمەی لە بۆ یاریەکەی دانرا دەزانی gamer چۆن کار دەکات چۆن دەجوڵێ بۆیش دەزانی چۆن معامل لەگەڵ جوڵەی کارکتەر و شتەکان بکاتن و بزانین چێندە load دەکە و چێندە load ناکە کەشتێکی سەرنجڕاکێش بوو واروا سۆنی باسی ئەوەشی کردکەوە چەندین گرنگی بە چەندین پرۆژەی بچووک دەدەنە ناو PlayStation ی تاوەکو یاری ناوازیان لە بۆ دروست بکەن نەک تەنیا یاری گەورەکان واروا باسی ئەوەشیان کردکەوە PlayStation Network واتە فرۆشتنی یاریەکان بە شێوەی ئۆنلاینی سیستمی PlayStation ی بە شێوەی ئۆنلاینی زۆر زۆر سەرکەوتووە تەنانەت سۆنی دەڵێت سەرکەوتوترین بزنسە تاوەکو ئێستا لە جیهان لە بواری gaming هەبێ جگە لە Steam ی بێگومان مەبەستی console ە وەروە سۆنی بە فەرمی ڕێگەیان کەوا منافسی ئەوان چێ منافسی PlayStation ی سۆنی نەیوت مایکرۆسۆفتە نەیوت Xbox ە نەیوت سویچە بەڵکو وتی هەموو ئەو شوێنانە ناکەوە entertainment پێشکەش دەکەن سۆنی دەیەوێت engagement ی PlayStation بەرز بکاتەوە واتە ئەگەر یەکێک سەیری فیلم بکە سۆنی بواری فیلم و پیشەسازی فیلم بە ڕکابەری پلەیستەیشن دەبینی کە خۆشیان سەیرەکە لەوەیە خۆشیان فلم دروست دەکەن واتە سۆنی ڕاستەخۆ خۆی مقارنە ناکە بە ئێکس بۆکس خۆی مقارنە ناکە بە مەسەن نینتندۆی لەبەرەوەی ئەوان بە هاوبەشی خۆی دەبینی نەک مقارنە لەو جۆرە بیرکردنەوەی ئەوان زیاتر نایانەوێ gamer بە مۆبایلەکەی خەریک بێ بە مەسەلەن سەیرکردنی مسەسەلەیە خەریک بێ دەیانەوێ gamer ەکەیان پلەیستەیشنەکەی پێ بکە و کاردانەوە لە ناو پلەیستەیشنەکەی بکە engagement بەردەوام پلەیستەیشنەکە زیاتر بەکاربینی سۆنی ئەو کاتە قازانج دەکات واتە سۆنی دەیەوێ gamer ان زیاتر پلەیستەیشنی خۆیان پێ بکەن چۆن وایە دەکەن پلەیستەیشن زیاتر پێ بکەن مەسەن ئێکس بۆکس پێ نەکەن نێتفلێکس پێ نەکەن هیچ شتێک پێ نەکەن بەڵکو منافسی سۆنی entertainment ە بەگشتی جا ئێکس بۆکسی تێدایە نیتندۆی تێدایە فیلمی تێدایە مسەسەلی تێدایە چوونە دەرەوەی تێدایە هەموو شتێک لە ژیان بە ڕکابەری خۆی دەبینی پلیستیشن واتە پلیستیشن دەیەوێ gamer تەنیا پلیستیشنەکەی خۆی پێ بکە بۆ تەمشاکردنی هەر شتێک بۆ یاریکردن بۆ هەموو شتێک پلیستیشنەکەی بەکاربینی ئەوە ئامانجتیان. وە سۆنیش بە فەرمی ڕاگەیاند کەوا لە ماوەی شەش ساڵی ڕابردوو زیاتر لە نۆ ملیار دۆلاریان لە کڕینی ستودیۆ و کۆمپانیاکان خەرج کردووە و بەشەکی زۆریشیان لە بۆ بواری gaming ە بۆ نمونە کڕینی ئینسۆمنیاکە، هاوس مارکە، نیکسسە، فایەر سپرایتە، بلو پۆینتە، ڤاڵکریر ڤاڵکریا ڤاڵکریە، هەیڤنە، بەنجیە، نیۆکینگە لەگەڵ فایەروۆکە. ئەو ستودیۆیانە لە بواری gaming وەرە لە بواری میوزیکش بێگومان چەندین label یان کڕیە کۆمپانیان کڕیە لە بواری pictures واتە لە بواری دروستکردنی فیلم و مسەسەلە و ئەنیمەیشن و شتانەش مەبنە کرنچ ڕۆڵیان کڕیە ئێلێڤن دێد وڵف و ئێستاش بێگومان لە گفتوگۆدان کەوا کۆمپانیای پاراماونت بکڕن کێچێکن لە ستودیۆیە هەرە زەبەلاحەکانی هۆڵیوود سۆنی دەیەوێت لەگەڵ کۆمپانیایەکی دیکە بە نیوەی هەردوو پارەی هەردوولا بتوانن بە 20 بۆ 22 ملیار دۆلارێک ئەو کۆمپانیایە بکڕن بێتە ناو براندی سۆنی و ئەسڵەن لە بواری میوزیک قازانجی لێ بکەن لە بواری فیلم و picture قازانجی لێ بکەن بێگومان لە بواری video game یش قازانجی لێ بکەن ئەوە تقریبا زۆربەی معلوماتانە بوو لەو کۆنفرانسی سۆنی بەدەستمان گەیشت وەکو وتم چەند شتێکی تێدا بوو لە بواری gaming بەڵام بەگشتی بیرۆکەی سۆنیتان بیرۆکەی سۆنی لە بواری gaming بەو شێوازەی دەیانەوێت بەو شێوازە بستنە پێش و کۆمپانیاکەش بەو شێوازە بیر دەکاتەوە. بێینە لای ستودیۆی نایتی دۆگ وەروە نیل دراکمن دەرهێنەری لاست ئۆف ئەس و ئەنچارتدی وەروەها یەکێ لە بەڕێوبەرەکانی ناو ستودیۆی نایتی دۆگ لە ناو بێگومان پلەیستەیشنی نیل دراکمن لەم هەفتەیە لە مقابلەیەک باسی چەند شتێکی کرد لە وەڵام پرسیاری ئەوەی یاری داهاتوویان دەیەوێت چۆن بی یان چییە وەڵامێکی تقریبا نیمچە وەڵامی دایەوە چەندە شتێکی باس کرد وتی دەمانەوێت یاریەک دروست بکەین کەوا بواری video game بباتە ئاستێکی دیکە و خەڵکی ئەو خەڵکی ئاسایی کە game ناکەن بە شێوەیەکی دیکە لەناو پاشفکر لە بواری game بکەنەوە بۆ نمونە مەبەستەکەی زیاتر لەوەیە کەوا کەسێک کەوا gamer نییە یان gamer ێکی ئاساییە بە بینینی ئەو یاریەی بە شێوەیەکی دیکە لەناو پاش بیر لە gaming دەکاتەوە جا ئەو شێوەیە دیکە مەبەستی لەوەیە کەوا یاریەکان زیاتر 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 خۆشەویستر بکە و یاریەکان بە گرنگتر و قڕستر سیر بکە نەک تەنیا شتێکەوە منداڵ دەیکە ئەو مەبەستی نیل دراکمان بوو هەرچەندە نازانین بێگومان یاری داهاتوویان ئەنچارتێکی نوێیە، لاست ئۆف ئەسێکی نوێیە یان شتێکی دیکەیە نازانین لەبەرەوەی نایتی دۆگ تۆزێک لە ماوەی چەند ساڵی ڕابرد تەنیا remake و remaster یان بڵاو کردەوە بۆیەش کاتی ڕاستی ئەو ساڵ کاتێکی نایتی دۆگ پرۆژەی داهاتووی خۆی ئاشکرا بکە بەڵام بەپێی قسەکانی نیل دراکمن بی پێدەچی کەوا لە بەرەمێ نامی بەڵام باوەڕ ناکەم وا زوو یاری داهاتوویان ببینین. بینە لای گۆست ئۆف سوشیما لەم هەفتەیە لەسەر PC بڵاو کرایەوە و بووە چوارەم سەرکەوتووترین یاری پلەیستەیشن لەسەر PC لە دوای مەسەلەن بێنە هێڵدایڤەرسە، گاد ئۆف وارە، سپایدەرمانە، ئێستا گۆست ئۆف سوشیما دێ لە ڕووی player count ی کە زیاتر لە 60 بۆ 70 هەزار کەس یاریەکەیان دەکرد لە یەک کاتدا لەسەر ستیمی یاریی سەرکەوتووە gamer انی PC زۆر زۆریان بەدڵە و دەڵێن و لە ئێستاوەش دەڵێن کە یاریەکە زۆر سەرکەوتووە لەسەر PC لەگەڵ ئەوەش کە لە زیاتر لە 180 وڵاتیش یاریەکە بەردەست نییە بەهۆی ئەوەی کەوا سۆنی داوای account ی پلەیستەیشن دەکات لە gamer انی ستیمی لەسەر کۆمپیوتەری دەبێت account ی پلەیستەیشنیان هەبی ئینجا بتوانن mode ی ئۆنلاینی یاریەکە بکەن کە mode ێکی هەیە گۆست ئۆف سوشیما mode ی ئۆنلاینی هەیە کە پێویستی بە ئینتەرنێتە گەننا دەتوانی یاریەکە download بکەی بەشی offline بیکەی mode ی چیڕۆکەکەی بەڵام بەداخەوە لە 180 وڵات یاریەکە بەردەست نییە کەچی بەو شێوازەش سەرکەوتووە. قسەیەکەی لەم هەفتەیە و یەکێ لە بەرپرسەکانی سۆنی لەم هەفتەیە ڕایانگەیاند کەوا کار لەسەر دروستکردنی فرۆشگایەکی کار لەسەر دروستکردنی پلاتفۆرمێک دەکەن بۆ یارییە بەخۆڕاییەکان لەسەر مۆبایلی بزەبت دیار نییە شتەکە چۆن دەبی چۆن نابی کە من زۆر زۆرم بەدڵ نییە شتە بەڵام بزانین چۆن دەبی ئایا یاریەکان دەکڕن دروست دەکەن IP خۆیان بەکاردێنن یاری خۆیان بەکاردێن خەنە سەر مۆبایلی بە شێوەی free to play بزەبت نازانم بەڵام بەگشتی کەیفم بە بواری مۆبایل نایە لە بۆ یاریەکان چونکە یاریەکانی مۆبایل بەردەوام شێوازێکی خراپی پارەدان و monetize ی دەکەوە gamer بەڕاستی لێ بێزار دەبی بێمانایە. چێژەکەشی کەمە بەڵام سۆنی بگومان تێدەگەم لەبەرچی حەزیان لێیە لەبەری پارەیەکی خەیاڵی تێدا قازانج دەکەن و لەم مانگەش Days of Play دەگەڕێتەوە Days of Play فیستیڤاڵێکی گەورەی پلەیستەیشنە بە شێوەی ئۆنلاین دەکرێتن پێدا داشکانێکی زەبەلاح بۆ زۆرینی هەرە زۆر یاریەکان کە ئەمساڵ 2000 یاری داشکانی لە بۆ دەکرێت لە Days of Play لەم فیستیڤاڵە لەگەڵ ئەوەی نرخی پلەیستەیشن و ئێکس بۆکس نرخی پلەیستەیشن و کۆنترۆلەکانی پلەیستەیشن 5 و پلەیستەیشن VR هەر شتێکە هەمویان نرخی تۆزێک دەشکێندرێت دەتوانین بە شێوەی ڕاستەوخۆ سوود و قازانج لەو فرۆشی ئەو یاریانە وەربگرن. ستودیۆی Shift Up دروستکەرانی یاری بەناوبانگی Stellar Blade ی کە کاکتەری شانزاکێشی هەیە لەم هەفتەیە بە فەرمی ڕایانگەیاند کەەوە دەیانەوەی یاریەکە لەسەر PC بڵاو بکەنەوە لەسەر کۆمپیوتەری بەردەستی بخەن وەروە بیرش لەوەی دەکەنەوە چۆن بتوانن بەشی دووەمی یاری Stellar Blade دروست بکەن چونکە یاریەکە زۆر زۆر سەرکەوتووە. ئەم هەفتەیە دوا هەفتە بوو لە بۆ یەکێ لە ستودیۆیەکانی پلەیستەیشن کە لەگەڵ دەرکردنی 900 کەسەکەی سۆنی بە فەرمی ڕاگەیاند کەوا ستودیۆی لەندەنی خۆیان ستودیۆی لەندەن کە لە شاری لەندەن بوو ستودیۆیەکی پلەیستەیشن بۆ هەناوی لەندەن ستودیۆ بوو ستودیۆکە دادەخرێ و لەم هەفتەیە بە فەرمی داخرا ئیدی خلاص ناتوان کاری تێدا بکەن کە نزیکەی 10 ساڵ زیاتر بوو 14 ساڵێک بۆ ستودیۆی هەبوو سۆنی هەرچەندە یاری گەوریان بەخۆیان دروست نەکردیە زیاتر support بوون بەڵام هەندێک یاری بچووکیشیان هەیە بەڵام بەداخەوە ئیدی ئەو کەسانی لەوێ کاریان دەکرد بەشێکیان چوونە ناو کۆمپانیاکانی ناو بەشەکانی دیکەی سۆنی و بەگومان بەشێکی زۆریشیان کارەکانیان لەدەست داوە. okay بینە لای هەواڵی یاریەکان و سەرەتاش بێگومان بە GTA 6 دەست پێ دەکەم دوو هەواڵی گرنگمان هەیە یەکەمیان ستراوس زێڵناک سەرۆکی کۆمپانیای تیک تو چووە مقابلەی کەناڵی CNBC لەم هەفتەیە و باسی یاری GTA 6 کرد و و بێگومان لایان پرسیکەوە حاڵی یاریەکە چۆنە حاڵی کۆمپانیا چۆنە و ستراوس زێڵناک باسی چەند شتێکی کرد وتی ئێمە یاریەکەمان بۆیە لە پاییزی 2025 داناوە لەبەرەوەی ڕۆکستار دەیەوێت کات ڕۆکستار کاتی پێویستە تاوەکو یاریەکی perfection دروست بکە واتە ئەوان حەزیان لە perfection ە واتە نایاب بوون دەیانەوێ یاریەک دروست بکەن هیچ مەجالی تێدا نەبی کە هیچ یاریەک بتوانێت منافەسەی بکە واروەها هیچ مەجالی تێدا نەبی لەوەی کە ئیبداعێک بکە لە مێژووی مێژوودا ئەو ئیبداع نەکراوە بۆیە ڕۆکستار دەیانەوێت یاریەکان بە شێوەی perfection واتە تەواو نایاب بڵاو بکەنەوە و هەروەها وتیان دەمانتوانی یاریەکە زووتر بڵاو بکەینەوە بەڵام لە ناو ستودیۆ ڕۆکستاری داوایان لێ کردین کەوا کاتیان بدەینێ لە بۆ ئەوەی بتوانین یاریەکە بە کەمترین bug کەمترین کێشەی تەکنیکی کاتێکی زیاتر بە یاریەکەەوە سەرف بکەن تاوەکو باشترین باشترین بەرهەم دروست بکە لە پرسیاری ئەوەشکەوە ئایا یاری GTA 6 لە پاییزی 2025 دوا دەخری یاخود نا زێڵناک وتی ئەمە زۆر سیقەمان بە ڕۆکستاری هەیە و ڕۆکستار خۆشیان سیقەیان بە ئەو بەروارەی هەیە کە دایاننایە بۆیە لە پایزی 2025 یاریەکە دەبینین و بەروە زێڵناک وتی کەەوە ڕۆکسار دەیەوێت یاریەک دروست بکەکەوە کەس ئەو جۆرە یاریە پێشتر نەبینیوە هەرچەندە بێگومان یاری GTA مان بینیە GTA 5 مان بینیوە کە تقریبا نزیک دەبی لەوی بەڵام مەبەستی لەوەیە کە هەندێک میکانیش تێدایە گێڕانەوەی چیڕۆکەی بە شێوازەکەکەوە تاوەکو ئێستا کەس نەیبینیوە شتێکە کەوا نەکراوە. ئەوەش لە موقابەلەکەی ستراوس زێڵناکی بوو کە لە channel ی لە کەناڵی CNBC ئەمریکی لەم هەفتەیە باسی GTA شەشی کرد. و جگە لەوەش هەروەها لە ئۆنلاین چەندین دەنگۆی نوێی هەبوو دزەپێکردنی نوێش هەبوو بە حساب لە ناو داتایەکان دۆزرایتەوە یەک لەو شتانەی کەوا زۆر باس کرا لەم هەفتەیە ئەویش ئەوە بوو کەوا دیمەنی ڕووت و دیمەنی سێکس لە یاریەکەی هەیە واتە یاریەکە بێگومان سەد لە بۆ 18 ساڵانە ئەوە گومان تێدانی یاریەکان GTA هەموو کاتێک لە بەسەروی 18 ساڵانەوە تا منداڵ نابێ بیکە لە کوردستان باز ناکەم لە کوردستان منداڵی دو ساڵانی مە بەقەدەر 8 ساڵانە بۆ ئەم یاریەکی دەکات هەرچەندە باش نییە مەیکەن بەڵام دەیکەن ئەوە دەسەڵاتی کەسدا نییە بەڵام مهم باسی ئەوە دەکەن کەوا کارکتەری لوسیە لەگەڵ جەیسنی هەردووچیان دوو خۆشەویستن واتە خوشک و برانینە دوو خۆشەویستن وەروەها لە نێوانیاندا پەیوەندی خۆشەویستی سۆزداری هەیە و دیمەنی ڕوت و دیمەنی سێکس لە یاریەکەی هەیە و ڕۆکستار دەیەوێت جۆرێک لەو جۆرانە شتێک دروست بکەکەوە تاکو سەر ڤیدیۆ یاریەکان بەو شێوازە نەمان بینیوە وەروەها لە هەمان کاتدا شتێکەکەوە ئینتەرنێت بەخۆیەوە خەریک دەکەن لە ماوەیەکی زۆر واتە gamer ێکی زۆر و خەڵکی لە جیهان لە هەواڵەکان هەمی باس دەکرێتەوە ئەو یاریە دیمەنی ڕوت و سێکسی تێدایە نابێ منداڵ بیکە واتە مارکتینگێک دەبی لە بۆ یاریەکەی کە یاریەکە پێی دەتەقتەوە یاری ڕۆکستار یعنی GTA 6 پێویستی بە ڕیکلامکردن نییە لەبەری خۆی یاریەکە زەبەلاحە بەڵام وا دەکات کەوا زیاتر و زیاتر یاریەکە بفرۆشێت لە ڕێگەی بەکارهێنانی ئەو جۆرە شتانە. okay بێینە لای trailer ە نوێیەکەی Elden Ring ی کە لەم هەفتەیە بڵاو کرایەوە بە ناوی Elden Ring Shadow of the Erdtree Story trailer ێکی لە بۆ بڵاو کرایەوە تقریبان لەو trailer ەی تۆزێک زانیاری زیاترمان لەسەر جیهانی Elden Ring وەرگرت و باسی timeline ەکەش بکەین پێدەچی کەوا ئەو شەڕە باسی مەسەلەن ئەو DLC ە کە شەڕێکی گەورەی تێدایە ڕوبەروی کارکتەر دەبینەوە خراپەکار دەبینە ناوی ئێزمەرە ئێسمەرە شتێکی لەو بابەتانەیە. تقریبان باسی پێش ڕووداوەکانی Elden Ring ی دەکا واتە باسی پێش شکاندنی چۆن دەڵێی گوستیلەی Elden Ring دەکا Elden دەکا یاخود Queen Marika پێشەوەی بیشکێنی دەقیقەن باسی ئەو سەردەمە دەکەوە بێگومان پەیوەندێکی گەورەشی بە کارکتەری مەکیلاوە هەیە لە بەرەوەی لە ڕێگەی مەکیلاوە ئەمە دەچینە ناو ئەو جۆرە جیهانە کە پێی دەوترێت جیهانی Shadow کە trailer ەکەی زۆر زۆر جوانە بە تایبەتی ئەو دیمەنەی کەوا شەڕە گەورەکە ئاگریەکە ڕوودەدا و Esper ئێزمەرە ئێزمەرە چییە کەوا ئاگرەکە بەرز دەکاتەوە تۆش وەکو Tarnished دەبی لە نوێنەرایەتی نوێنەرایەتی مەکیلای بکەیت تاوەکو شەڕ لەگەڵ ئەو جۆرە boss انە بکەین و چەندین شێوەی boss ی نوێشمان هەبوو لەم هەفتەیە کە بە فەرمی ئاشکرا کران کە شێوەیان زۆر زۆر سەرنجڕاکێش دیارە و سیر دیارە لە هەمان کاتدا وەروە Insider Gaming چەند وێنەیەکی دزە پێکراوی ئەم DLC بڵاو کردەوە کەوا چەندین location ی جیاواز لە یاریەکە دەبینین location ەکان بە تایبەتی هەندێکیان لە ڕووی visual ەوە زۆر زۆر سەرنجا کێشن هەستن لە شاشەی کۆمپیوتەرەوە گیراون بەڵام بە تایبەتی دیمەنش تێدایە خاکەکە چۆن دەڵی پردێکە کە شکاوە و ئاوێتە خوارەوە ئەوە کارەساتە گەلە جوان دیارە و دیمەنێکیشمان هەیە کەوا گۆڕستانە پێدەچی گۆڕستان بی بەڵام شێوەی شینی هەیە زۆر زۆر جوان بەڕاستی Shadow of Erdtree DLC ێک دەبی کە پێم وابی بەقەدەر نیوەی یاریەکە مهمە لەبەرەوەی لە پار Dark Souls سێوە جەماعەتی FromSoftware ی ئیشان لەسەر ئەو DLC ش کردە نەک تەنیا ئیشان لەسەر Elden Ring ی کردە بۆیەش دەڵێن یاریەکە نیوەی بەقەدەر نیوەی Elden Ring ی گەورەیە و نیوەی Elden Ring یش boss ی جیاواز و ناوچەی جیاوازی تێدایە و لە هەمان کاتیشدا بێگومان زۆر زۆر قوڕس دەبی چونکە easy mode ی تێدا نییە بەڕاستی بەس مهم لە 21 مانگی شەش بڵاو دەکرێتەوە. بێنس لای یاریە نوێیەکەی Assassin ی بە ناوی Shadow Assassin's Creed Shadow تاوەکو ئێستا زۆر زانیاریمان نییە لەسەری کە یاریەکە چەند سەرکەوتووە بەڵام بەشەی pre-order ەکان بی دەڵێن کەوا pre-order ەکانی زۆر زۆر باشە و gamer ێکی زۆر یاریەکەی pre-order کردێ گەرچی pre-order ی زۆر زۆر گرانە بەڕاستی نرخی سەرەتای 70 دلارە Gold Edition ەکە کرایتە 105 دلار پێم وابی و Ultimate Edition کرایتە 120 دلار یان لە هەندێک وڵاتی 130 دلارە کە زۆر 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 گرانە بەڕاستی پێشترێ یاریەکان بە 60 دلاری بوو Gold Edition بە 80 دلاری بوو Ultimate Edition بە 100 دلاری بێست Ultimate Edition بیتە 130 لە هەندێک شوێنی لە هەندێک شوێنی Gold Edition بیتە 110 و یاریەکەش خۆشە بیتە 70 یعنی بەڕاستی بێمەعنا گران بووە یاریەکان بەڵام لە هەمان کاتیشدا gamer ێکی زۆر pre-order ی ئەو یاری کردیە لەبەرەوەی Ubisoft ە و لە هەمان کاتیشدا Assassin ە gamer ی Assassin زۆرە من وەکو خۆم لە ڕۆژ یەکەم ئەو یاری دەکڕم و دەکەم لەبەرەوەی Assassin خۆشم دەوێت بە تایبەتی ژاپۆن ئەرسن لە Ghost of Tsushima مان بینی لە ژاپۆن بەس مهم Assassin ی ژاپۆن تاقی دەکەمەوە سەد سەد بینە لای Black Myth Wukong ی لە مەفتێ trailer ێکی نوێ لە بۆ بڵاو کرایەوە لە trailer ە نوێیەکەش دوژمنی جیاواز دەبینین کە زۆر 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 سەرنجڕاکێش دیارن هەندێک دیمەنی تێدا یەکجار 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 جوانە وەروە بە فەرمی ژارێکە لە 20 مانگی هەشت بڵاو دەکرێتەوە و زانیاریی نوێشمان هەیە لەسەرەوەی زیاتر لە 106 جۆری دوژمنی تێدا یاریەکە 106 دانە جۆری جیاوازی دوژمن enemy لە یاریەکە هەن و هەشتا boss fight ی گەورە و زەبەلاحیشمان هەیە هەشتا دانە boss fight زۆر زۆر کارەسات دەبی ئەو یاریە. یاری داهاتووی کۆمپانیای Valve دروستکەرانی Steam و بڵاوکەرەوەی Steam Deck ی یاری داهاتوویان دزەی پێکرا یاریەکە بە ناوی Deadlock بێگومان لە هەفتەکانی ڕابردوو باسم کرد بەڵام ئێستا دیمەن و ڤیدیۆمان هەیە کە یارێکی hero shooter ە چوار بە چوار پێنج بە پێنج شەش بە شەش هەرکەسە و هێز و power ی جیاوازی هەیە لە ناو مەدانێک و arena یەک بەشەڕ دێن تاوەکو ئێستا نازانین کەی بڵاو دەکرێتەوە بەڵام پێشبینیەکان وان لە هاوینی ئەمساڵ ئاشکرا بکرێت. لەناو سەیارەی تێسلای دەتوانی یاری بکەیت لەبەرئەوەی بەقەدەر PlayStation 5 chip ێکی هەیە ئەو ئۆتۆمبیلە کە زۆر بەقوەتە و گرافیکەکان بە جوانی پیشان دەدات و کۆمپیوتەرێکە جا پێشتر فرۆشگای Steam ی لەناو بوو دەتوانی یاریەکانی Steam ی خۆت لەوێ download بکەیت بەڵام بەداخەوە Steam یان لەسەر لادایە ئیتر support ی نەمایە نازانین هۆکارەکە چییە بەڵام بۆ کەسانێک کە دەتوانن حەز دەکەن یاری پێ بکەن هێشتا دەتوانی یاری جیاوازی پێ بکەیت. trailer ێکی دیکە لە بۆ MultiVersus بڵاوکرایەوە و یاریەکەش پێمان بی لە هەفتەی داهاتوو بە فەرمی بەبێ early access واتە بە شێوەیەکی فەرمی یاریەکە بڵاو دەکرێتەوە. کارکتەری جەیسنی تێدایە پیاوکوژ لەگەڵ Agent Smith ی Matrix لە بۆ یاریەکە زیاد دەکرێت. MultiVersus ڕۆژ بە ڕۆژ ناوازەتر دەبی و حەز دەکەم بێگومان یاریەکە تاقی بکەمەوە. و هەواڵێکی دیکەمان هەیە کە جگە لەوەی کۆمپانیاکانی ڤیدیۆ کۆمپانیاکانی ڤیدیۆ یاریەکان کۆمپانیاکانی ڤیدیۆ یاریەکان دەکڕن ئێستا ئەو کۆمپانیانەی کە هەواڵی یاریەکان بڵاو دەکەنەوە کۆمپانیای دیکەی بڵاوکەرەوەی هەواڵ یاریەکان دەکڕن IGN کۆمپانیایەکی گەورەتری دروست کردیە بە ناوی Gamer Network Sites هەردوو کۆمپانیای Eurogamer و GamesIndustry dot biz ی کڕیەوە هەمووی بوونە یەک بابەت واتە هەمووی IGN خاوەندارێتی دەکات واتەش منافەسەی نێوان کۆمپانیەکانی بڵاوکەرەوەی یاری هەواڵی یاریەکانیش کەمتر و کەمتر دەبن. Alone in the Dark سەرکەوتوو نەبوو و ژمارەکانی کەمتر فرۆشراوە لەو لەو ژمارانەی کەوا Embracer Group پێشبینی دەکرد پێشەوەی Embracer Group دابخرێ بێگومان لە یەک دو هەفتەی دیکە دادەخرێن دەبێتە سێ کۆمپانیا جیاواز کە زۆر دڵخۆشکەرە و دوایین شتیش باسی بکەم کۆمپانیای Devolver Digital کە خاوەنی چەند یاریی بچووکی ناوازە و double A نا بە فەرمی ڕایانگەیاند کەوا لە سەرەتای مانگی شەش کۆنفرانسی و showcase ی خۆیان ئەنجام دەدەن. okay خۆشەویستانم زۆر سپاس بە بینی ئەم ئەڵقەی پرۆگرامی سفر یەک ژیری تکا دەکەم دوگمەی like subscribe لەبیر نەکەن هیوادارم ڕۆژانە سەردانی channel بکەن ڤیدیۆی جیاواز بڵاو دەکەمەوە بۆ support ی ڤیدیۆیەکانیش تاکە ڕێگا بێگومان داگرتنی دوگمەی like ە نووسینی comment ێکە بە ئارەزوی خۆتان وەروەها داگرتنی دوگمەی subscribe ە هیوادارم ڤیدیۆیەکانتان بەدڵ بی خۆم زۆر ماندوو دەکەم لەو ماوەیە ان شاء اللە ڤیدیۆی سەرنجڕاکێش و جیاواز دەبینن وەروە لە یاری Cities Skylines بەردەوام دەبم و هەر یاریی نوێش بێ بێگومان ئەگەر یەک ڤیدیۆش بی ڤیدیۆی هەر لەسەر دەکەم هە باسیان دەکەین هەشیان دەکەینەوە لە پرۆگرامی سفر یەک ژیریش باسی یەک هەفتەی کاملی دنیای video game دەکەین وەکو هەموو هەفتەیەک ئاڵقەی ژمارە 203 مان تۆمار کرد و پێشکەش کرد تا هەفتەی داهاتوو بەخوای گەورتان دەسپێرم خوداتان لەگەڵ.